Nebû nebû çi bkim nebû Ev dilêm qet şa nebû Bara bû bahoz rabû Mêzîna dilêm xera bû Bara bû bahoz rabû Mêzîna dilêm xera bû Derdê min la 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 dilê min o Derdê min la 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 dilê min o Derdê min la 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 dilê min o Derdê min la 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 dilê min o. Saet xweş. Her bijî. Tamam eger hûn dixwazin yê din bêjim bêjim. Eger mamosteyan bixwazin? Na bes. Bes e? Na derkevt. Narîn dengê تۆ زۆر مایە ji bo دڵی me têrke. دەنگی تە دەنگی تۆ مایە زۆر مایە دەبێ دەبێ تەمرین زۆر بکەی گۆداری گۆرانی زۆر بکەی ستران زۆر بکەی دەنگی تە من تێر ناکە نازانم نازانم لۆ دەبێژە من نا منیش بە هەمان شێوە کۆنتترۆلی دەنگی خۆت نەدەکرد بۆ دەنگی تۆ گەلێک بچوو بوو ئەنی سنگی خۆتن نەدەکردەوە بۆی گۆرانێکە بە باشی پێشکەش بکەیت ببوورە. Ez te re dibêjim belê kêfa min ji dengê te re tê û kêfxweş im ku tu hatî li vir. کاک بیژەن دەڵێ چی؟ من نا بەداخەوە من چێژم نا ئینشەڵا کە ساڵێ تر بۆ بینین قەشەنگ بوو ساعت قەشەنگ بوو تەمرین کە بۆ کوردای دڵ ساڵ ئایەندە دڵخۆش بووین بە ئامادەبوونت بەخێر هاتی. ممنون بەخێر هاتی. هەستێ دە چێشکەرە مەخۆتکاری بچەکی. وەڵا یان ئەز دخوازم ساڵی تر ڤەگەرم دیسا وان بدەرێ هەموو ساڵ ئەزێ دووبارە بکەم حتا ئەگەر دەنگێ من خۆش دبێ و دەنگێ من دگینێ گەلێ کورد و دگینە باژار من ئەز دبێژم دەست خۆش پێشبارە دەست خۆش بوو پرۆگرامی کورد ئایدل تەجروبەک زۆر خۆش بوو سەح یانێ نەبوو بەس یانێ دیسا فرسەت پیشی مای ئەز بڤێ گەلێکی کێف خۆشم تەمام بلا ئەو هێوی هەر دلێ کە دەبمینە باشە زۆر سپاس هەرێ Te performans eciband gelo? Ger tu dixwazî bibî yekemîn guhdar ji bo performansên nû, me bişopîne.